ڕێژەی سەرکەوتن لە پاش زانکۆ. خۆتان ئەزانن لە کۆمەڵگای کوردیە لە ئێستا لە هەموو جیهانە دوای زانکۆ مەرج نییە تۆ تەعینات هەبێ. ڕێژەی سەرکەوتن لە ئەو دوو بەشەی کە باسم کرد 16% کەمترە لە چاو بەشەکانی ترە. واتە ئەو کەسانەی کە لە بەشی پزیشکی یاخود ئەندازیار یاخود بەشە بەرزەکان ئەخوێنن ڕێژەی سەرکەوتنیان لە ژیان و لە پەیوەندیە کۆمەڵایەتیەکان و هەروەها لە پەیوەندی خێزانیشە کێشەیان بۆ دروست ئەبێت. بۆیە خودی خوێندکار، خودی قوتابی ئەبێ دیاری بکا کە بەڕاستی چی ئەوێ و بەڕاستی بۆ ڕواتە زانکۆ. چونکە ئەوەی کە لە کۆمەڵگا هەیە، ئەوەی کە ئەبیسترێ لێرادا گەورەترین کێشەی بۆ کۆمەڵگا دروست کردووە. شتێکی زۆر سادە باسەکەم و کۆتایی بەم قسانە هێن، بەم پرسیارە هێن. ئێمە زۆر جار بیستوومانە کاتێک پرسیار ئەڵێن مافیا، مافیا چ دێتە پێش چاومان؟ کۆمەڵێ چەقۆکێش، کۆمەڵێ مەسەلەن باندێکە دێتە پێش چاومان کە لە فلیمەکانا دیومانە خەریکی دزین و کۆمەڵێ شتی لەم چەشنەن. بەڵام من پێتان ئەڵێم لە کۆمەڵگای کوردی ئێمە لەو جۆرە مافیانەمان نییە. ئەو مافیانەی کە هەمانە مافیای فکرە، مافیای ڕوئیایە، مافیای خەیاڵە. ئەو خەیاڵ و دیدگانەی کە ئێمە هەیە، وەرە بۆ لای من، من شەش دەرست بۆ کەمەوە، بەونە پارە، بەونە شت و تۆ لە بەشی پزیشکیا وەرەگیرێی. نمونەیەکی زۆر سادە، ساڵانە لە کۆمەڵگای کوردیا لە پۆلی 12 هەڵە نەبم سەروو 50,000 کەس بەشدارە بێ. 129,000 کەس. 129,000 کەس بەشداری تاقیکردنەوە ئەکەن. ئەو کورسیانەی کە هەمانە بۆ بەشی پزیشکی 250 وابزانم هەڵەم نەکردبێ ئەو پەڕێتی. تو وێنە پێشتاوت سەد و ئەونە هەزار کەس مەنافەسەی 250 کورسیەکەن. وە تۆ ئەچیتە هەر جێگەیەک بۆ ئەوەی خول بکەیتەوە بەڵێنی ئەوەت پێ ئەدا کە تۆ وەربگیرێی باشە لە کوێ دانرێ ئەم هەموو ژمارەیە ئەو سەد و ئەونە هەزار کەسە لە کوێ جێ بێتەوە هەست ناکەن سەیریەک لێرە هەیە هەست ناکەن جۆرێک لە غارەتگەری هەیە جۆرێک لە جەردەیی و مافیای لێرەدا هەیە و هیچ کاتێک پێت ناڵێ تۆ بەڕاستی چیتەوێ و مێشکی تۆ بۆچی گونجاوە بە تەحەداوە ئەڵێم هیچ پەیمانگایەک و مامۆستا باسی کرد تا ئێستا تێستێکی زیرەکیان نییە هەر بەڕاستی زیرەکی منداڵ یانی چی؟ کە پرسیارەکەی لەسەر زیرەکی، وەڵا منداڵەکەی من لە هەموو دەرسەکانا سەتی هێناوە. بەپێی داتا بۆ دەسەلمێنم، بەپێی توێژینەوە بۆ دەسەلمێنم. هەر کەسێک، هەر کەسێک لە هەر هەموو دەرسەکانا سەد بێنێ، بەڕاستی کێشەی هەیە. هەر بەڕاستی ئەو کەسەی کێشەی هەیە کە لە هەموو دەرسەکانا سەد بێنێ. چونکە مێشکی مرۆڤ چەند جۆرە زیرەکیمان هەیە ئێمە. ناکرێ مرۆڤێک لە زمانەوانیا زیرەکی و لە فیزیاشا زیرەک بێ. ئەمە شتێکی نائاساییە، ناتەبیعییە. ناکرێ مرۆڤێک لە بواری فەلسەفا زیرەک بێ، لە بواری مێژووا زیرەک بێ، لە بواری وێنەسازییا زیرەک بێ، بە هەمان شێوە لە ژمارەکانیشا زیرەک بێ یا لە بابەتە زمانەکانا زیرەک بێ. کەواتە تۆ ئەوەی بەدەستهێنی زیرەکی خۆت نییە، شتێکە و پێت دراوە. تۆ مێشکی تۆ کۆمپیوتەرێکە و فلاشێکە لێ دراوە، کۆمەڵە زانیاری تێکراوە. ئەم زانیارانە تا کەی کەڵکت ئەخوا؟ تا ئەو کاتەی کە پۆلی 12 کۆتایی پێ یەنی. دوایەوە ئەڕۆیتە قۆناغی دیکە، لەم قۆناغە حەلت پێ ناکرێ. بۆیە تووشی خەمۆکی، بێزاری، ماندوێتی، کۆمەڵە شتی کە ئەبی. بۆیە باشتر وایە تۆ هەڵیبژێری کە چیت ئەوێ. ئەم دیدگا ئەبێ گۆڕانکاری بەسەرا بێ. نمونەیەکی زۆر سادەتر و کۆتایی بە قسەکەم ئەهێنم. لە وڵاتێکی وەکو ئەڵمانیا ئەو کەسانەی کە پۆلی 12 تەواوەکەن 40 لە سەدیان پۆلی 12 تەواوەکەن 40 لە سەدیان ئەچنە زانکۆ. زانکۆ شوێنی ئەمە پێتان بڵێم زانکۆ ئەوانەی کە زمانەوانی کوردیان باشە شوێنی کۆکردنەوەی زانیاریە. شوێنی کۆکردنەوەی زانیاریە، شوێنی بەدەستهێنانی کارامەیی نیە بۆی تۆ کارت دەستکەوێ، زانکۆ شوێنی بەدەستهێنانی کار نیە، بێنە پێشچاوی خۆتان ئەو کەسانەی کە سەرکەوتوو بوون لە ژیانا ئەگەر لە زانکۆ تەماشایان ئەکەی کۆمەڵە مرۆڤی جیاوازن کە دەرەجە و نمرە و شتانە گرنگ نیە بۆیان کارامەی ژیان گرنگە بۆیان کەواتە زانکۆ پێتان ئەڵێم زانکۆ شوێنی بەدەستهێنانی کار نیە و تکاتان لێکەم بەو دیدگایەوە بۆ زانکۆ مەڕوانن. کە ڕۆنە زانکۆن بۆ چێژ وەرگرتن لە زانست و لە علم بڕۆن. کاتێک تۆ توانای بەشێکت نیە بۆ بەشە مەڕۆ بۆی توشی کۆمەڵێ کێشەی دەرونی وەکو خەمۆکی، بێزاری، ماندوێتی لە ژیان نەبی و پەیوەندیە کۆمەڵایەتی و هاوڕێیەتی و خێزانەکانت بەرەو هەڵدێر و خراپ نەڕۆن. بگەڕێینەوە لای مامۆستا سامی عەبدولڕەحمان. مامۆستا باسی ئەوەت کرد کە هەوڵ دەدەین هەموومان، هەموو لایەکمان، هەتا خوێندکاریش هەوڵدارە بۆ یەکەم بوون. ئەگەر هەوڵ نەدا بۆ یەکەم بوون چۆن خۆی بدۆزێتەوە کەسێک لە قۆناغی ئامادەی، بەتایبەت لە قۆناغی پۆلی 12 کە قۆناغێکی ئەوەندە هەستیار و گرینگە لەو وڵات و هەرێمەی ئێمەدا، لە ڕووی پەروەردەیەوە چۆن خۆی ئامادە بکا ئەگەر هەوڵی یەکەم بوونیش نەدا؟ دەست خۆش بێ بەڕێزان. پێشەوەی ئەو پرسیارە وەڵام بەمەوە ئەمەوێ ئەوە بڵێم کە بەڕای من ئێمە لەم سەردەمەیا لەم کاتەیا پێویستمان بە ڕەخنەگری جدی پەروەردەیی هەیە. ڕەخنەگری زۆری ڕۆژنامەوانیمان هەیە لە بواری سیاسیە الحمدللە. باشە هەندێک شتمان بۆ کەشفەکەن باشترە تێگەیشتنمان لە چاو جاران باشترە. بە بۆچوونی من لەم سەردەمەیە پێویستمان بە ڕەخنەگری جدی ئەدەبی پەروەردەیی هەیە. هەستەکەم وردە خەریکە من ئەچمەوە قاڵبەی کە ئەگەر ئەگەر کۆمەڵگا و ئێوە لێم قبوڵ کەن ناوی خۆم بنێم ڕەخنەگری پەروەردەیی چونکە هەتا ڕەخنەگری پەروەردەیمان نەبێ بزنسمانەکان عەقڵیەتی mainstream، mainstream بە ئینگلیزی یانی ئەوەی کە عام خەڵک بڕوای پێیەتی ئەمە ئەقۆزنەوە بۆ هەڵخەڵەتاندنی خەڵک. ئەمە بە نسبەت شتێکی شەخسی بوو پێم خۆش بوو لێرەوە ئیعلانی کەم. خاڵێکی دیکە بەڕێزان ئێمە لە منداڵیەوە لە منداڵیەوە تێست ئەکرێ هەر لە سکی دایکەوە تێستی منداڵ ئەکرێ بزانن ئەو منداڵە Down syndrome یان کۆمەڵێ سەندرۆمی تری هەیە یان نا. تەمەشا عیلم چەند پێشکەوتووە باشە دوای ئەوە منداڵ کە لە دایکە بێ باشە قۆناغ بە قۆناغ ژینگەی سکی دایک هەتاوەکوم پێ ساڵی تەواوی سیستەمی عەسابی ئەم مرۆڤە دامەزرێ پێمان ئەڵێ ئەم مرۆڤە چۆن دەرەچێ لە داهاتووە ئەمە بە گوێری تیۆرەکان زۆربەی هەرە زۆری تیۆرەکان ئاماژە بەوە ئەکەن فرۆید کە باوکی دەروونزانیە زۆر بە سەریح باسی ئەوەی کردووە کە پێ ساڵ یەکەم هەموو شتێکە. هەموو مناڵێ قوەتێکی خۆی هەیە واتە پێویستە منداڵ لە ڕەوزەوە سەرنجی بدەی بزانی ئایا توانای لە چیایە قوەتی لە چیایە قودرەتی لە چیایە زیرەکی لە چیایە هەموو قۆناغێک لە ئەوروپا منداڵ زۆربەی هەرە زۆری قۆناغەکان کە ئەچێ بۆ قۆناغێکی دیکە تێست ئەکرێ تێستی IQ ئەکرێ بۆی بزانێ بالفعل ئەم منداڵە ئەم قوەتەی پێ ئەڵەگیرێ یان نا سەیارەیەک دوو تەن بتوانێ هەڵگرێ چوار تەنی لێ بدەی ئەم سەیارە مەکینەکەی تەفنیشە بێ. وایە یان نا؟ دوکەڵی لێ بەرزەبێتەوە. چەندێک لە ئێمە دوکەڵ لەسەرمان بەرزەبێتەوە بەس نایبینین. بەس نایبینین. خۆزگا ئامێرێکی وا هەبوایە بمانزانیایە مامۆستا شێرکۆ. بەهەرحاڵ بۆیە ئەبێت تێست کەی. بۆ منە ئێمە تێستی multiple intelligence مان هەیە لەگەڵ مامۆستا شێرکۆ مامۆستا ڕەمەزان ئیشەڵا مانگی داهاتوو باشترین تێستی IQ ێنینە کوردستان. تەواوی کوردستان شتی وای تیا نییە کە پێویستە هەموو مناڵێک ئەو تێستە بکا. و ئیشی ئێمەی دەروونزان بریتییە لەوەی کە هەم دایک و باوک هەم منداڵەکە واقعی پێ بڵێین بڵێین بابە گیان ئەمە IQ ی مناڵەکەتە قبوڵی کە وەک ئەوەی کە هەیە نەک تۆ گرێ دەرونیەکانی هەرزەکاری خۆت بە مناڵەکەت بڕێژی گرێ دەرونیەکانی منداڵی خۆت خۆ بە کەم زانینەکانی خۆت بەرامبەر بە ئامۆزاکەت بە برادەرەکەت بە هاوپیشەکەت لە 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 شوێنی کارەکەت بە مناڵەکەت بیڕێژی و مناڵە داماوە گوناحی چیە بابە تواناکەی هەر ئەوەنەیە IQ ەکەی لە تۆ بواتوە. ئێ دە لێگەڕێ با لە بوارێکا بزنس کا ئیش کا زۆر زۆر باشترە بۆیە زۆر گرنگە ئێمە کۆمەڵێ تێستمان هەیە IQ مان هەیە MBTI مان هەیە بۆ personality و کەسایەتی MI مان هەیە بۆی بزانی ئاستی زیرەکیەکەی چۆنە و لە چ بوارێکا ئیشەکە ئەمە خاڵێک خاڵێکی دیکە بەم سیستەمە پەروەردەی کە ئێمە هەیە بەبێ ئەوەی بزانین منداڵ لە چیا باشە و لە چی بخوێنە لە داهاتوو سیستەمی کۆیلایەتی دروستەکەین ستەملێکراو مرۆڤێکی داماو ترسنۆک قوڕبەسەر ماڵوێران زیڕەی کردووە لە هەر شتێک ناوێرێ بەرپرسیارەتی هەڵگرێ هەتا ئیشێک ئەکا 50,000 ئەم سەرۆسەر ئەکا هەتا بەرپرسیارەتی هەڵەگرێ معاشێ وەرەگرێ بە ڕێک و پێک دە کێشە بۆ مدیرەکەی دروست ئەکا ئەم سیستەمەی ئێستا هەیە لە پەروەردە باسی خودی یاسا و ڕێساکان ناکەم تکایە باسی جێبەجێکردنی بە سەقەتی یاساکانی وەزارەتی پەروەردە هەیە ئەڵێ باسەکەم کۆیلە دروستەکە ڕۆبۆت دروست ڕۆبۆت دروستەکە ئێستا عاقڵترین تەڵەبە و تەڵەبەیە کە دابنیشێ قسە نەکا قسەکان جوانە مامۆستا هەموو شتەکانت بۆ یەتەوە ئەسڵەن ئەوە کۆیلەیە ئەوە داماوە ئەوە بێ سەردانی دکتۆری دەرونی و نا دکتۆر نا چارەسەرسازی و ڕێنمایکاری دەرونی بکە کورە داماوە هەر تەلەبەیەک هەموو شتێکی مامۆستای ڕازی بۆ تەلەبەیەک کێشەی هەیە ئەبێ سەردانی مامۆستا شێرکۆ کەم بزان گرفتەکە چیە بەم شتێ ڕازی یعنی بەیانی دوو بەیانی تۆ چتە ڕێکخراوێک ئەچتە دام و دەزگایەک مدیرەکە بە کەیفی خۆی ئەوەی بیەوێ پێتەکات تۆش لەبەری وا فێرکراوی ئینسانی عەقڵی دەبی قسەش نەکا. لە پەیوەندیەکانی لە خێزان. بەڵێ بەڵێ وەزارەتی پەروەردە یاسای وەزارەتی پەروەردەی خۆمان ئەڵێ ئەبێ منداڵ سەنتەر بێ تەحەداکەم لە هەموو هەرێمی کوردستان ئەوە تەتبیق بکرێ بابە گیان نابێ مامۆستا قسە بکا ئەبێ سەتا 20% مامۆستا قسە بکا 80% تەلەبە ئیش کا 80% ئەبێ تەلەبە وەکو وایە بچیتە بۆ قاعەی ئاسن تەماشای مامۆستاکە کەی ماشاءاللە 200 کیلۆ هەڵەگرێ تۆش عادانیشی عەقل عەقلێک هیچ نەرێ ڕێک ڕێک ئەوەیت ڕێک ئەگەر لە پۆلا قسە نەکەی ڕێک ئەوەیت مامۆستاکە هەر ماسولکەی بەهێز دەبێ بەڵام تۆ هەر فەرتە ناشدرێت کورە ئەو مشکلەکەی لە زانکۆش وایە لە زانکۆش ئەوە تەواوە ئەو تەلەبەیە زیرەکە کە دکتۆرەکە هەرچی بڵێ ئەشەمبیلا مامۆستا ڕاستەکەی ئێمە ئومەتی ئەشەمبیلا ڕاستەکەی ئومەتی فکر نین نافکرین پێمان عەیبە بفکرین لە مناڵیەوە دەست پێکا ها لە تەمەنی دوو ساڵیەوە دەست پێکا لە ساڵ و نیو بۆ دوو ساڵ و نیو کاتێ منداڵ پێ ئەگرێ دایک و باوک ها نەکەی ئەها شکاندت ئەها نەڕۆی. ئۆتۆماتیکی تۆ مناڵ خەیتە چوارچێوەیەک، قەفەزێک، سنوورداریەکەی بڤەیە، هەموو شتێ بڤەیە، بۆت نییە ڕەخنە بگری. من سێ ساڵە لە دەروونزانیم تا ئێستاش شۆک و گرێ دەروونیەکانی خۆم ئەکەمەوە، تا ئێستاش، ئەمە یەکەم جارە باسی ئەکەم. کوری یەک دنیا مشکیلەم هەبوو برا ڕوونەکەم من ئەو هەموو مشکیلەم هەبووە لە ژیانما. ئەمە بە نسبەت پرۆسەکە بە نسبەت مامۆستا شێرکۆ شتێکی زۆر جوانی وت ئاگدار بە هەڵە لە قسەکەی تێ مەگەن مەبەرە مهندیس و مەبەرە دکتۆر مەبەستی ئەوە نییە هیچ کەسێ نەبێ ئەبێ کەسێ ببێ کە زیرەکی تایە هەبێ. نازانم قسەکە وازحە من دڵنیام مامۆستاش مەبەستی ئەوە بووە کەسێک کە زیرەکی تیایا هەیە ئاگادار بە بە تایبەتی طب عام ئەزانی بۆ ئەبێ زۆر ڕێز لە کەسێک بگری کە لە طب عام ئاخوێنێ لەبەر عیلمەکەی نییە لەبەرەوەی ئەو مرۆڤە لە کەیەوە لە 18 ساڵیەوە تا 35 ساڵی ئەم مرۆڤە قوربانی داوە بە جوانترین کاتەکانی ژیانی خۆی جوانترین کاتەکانی گەنجی خۆی ئیتر خێزانی، کۆمەڵایەتی، چوزانم هەموو بوارەکان لەبەر خاتری ئەوەی کە عەمەلیاتێکی جەناب بکا وەڵا ئەوە بێ بیقێتە سەر تەپڵی سەرت چونکە ئەو کەسە کاتێ ئەگا بە نانی خۆی و عیادەی خۆی دانێ گەنجی ڕۆیشتووە وەنی؟ دروست. بو لەبەر ئەوەیە ئەبێ دکتۆر ئایا تۆ ئامادەی ئەم قوربانیە بدەی بە ژیانت؟ ئامادەی؟ من دەیان تەڵەبەی خۆم ئێستا لە طب عام ئەڵێم مامۆستا تەواوم کرد دێمەوە لە میکانیک ئەخوێنم دێمەوە لە هەندەسە ئەخوێنم دەڕۆمەوە لە دەروونزانی ئەخوێنم ئەڵێ من چیم بە خۆم کرد؟ جا مەبەستم کەسێک لە طب عامە ئەبێ ڕێزی زۆر گەورەی لێ بگری چونکە هەموو ژیانی خۆی کاتە قوربانی بەڵام ئەگەر تواناکەی تایە نەبێ ئەوە کارەساتە و نەخۆشەکانمان وەزعیان جوانە لە ئێستا باسی باسی بەڕێزان ئێمە کەسێکمان هەیە بە ناوی بلوم بلوم بەشەرە باشە شتی تر نییە لێتان تێک نەچێت مرۆڤە ئەگەر بلوم لە پەروەردە دەربێنی شتێک نامێنێ بە ناوی پەروەردە. بلوم سێ ڕەهەندی ئەساسی هەیە، مەعریفی هەیە و جەستەیی و هەیە و هەڵچوونی و دەروونی هەیە. من باسی بەس مەعریفەکە ئەکەم ئینجا بزانە چ کارەساتێ لەم وڵاتە ئەقەومێ. باسی دوانەکەی تر ناکەم ها، بەس باسی مەعریفەکە ئەکەم. بلوم ئەڵێ ئەبێ ئێمە یەکەمین جار پێش هەموو شتێک memorize the terms واتە ئەبێ و چەمکەکانی ئەو عیلمە لەبەر کەین. من جەماعەتی کۆشش ئەزانن پێم وتوون کە دێنە لام یەکسەر ئەبێ چەمکە ئەساسیەکانی بابەتەکە لەبەر کەن. لە دوای چەمکەکان ئەڵێ ئەبێ understanding یەعنی لێی تێبگەی ئەبێ بزانی بۆچی ئاوا بۆچی یەکتربڕینی ئاسۆیی و یەکتربڕینی ستونیمان هەیە بۆچی ئاسۆیی ئاوا ستونی ئاوا بۆچی y ەکەی بە سفر بۆچی x ەکەی بە سفر ئەبێ بزانی بۆ لە دوای ئەوە ئەبێ apply کەی یەعنی جێبەجێی کەی دوو سێ نمونە حەل کەی لەسەر هەمان فکرە لە دوای ئەوە analysis یەعنی ئەبێ بزانی کەی ئەمە مەسەلەن نرخی root ە مادام ئەبێتە حەوت یان هەشت یان مەسەلەن دووجایە ئەبێتە u ی سەرەوە یان خوارەوە یانی analyze ی کەی بزانی کەی دووجایە کەی نرخی root ە دوای ئەوە ئەبێت تێست بکەیت تاقی بکەیتەوە لە دوای هەموو ئەمانەوە ئینجا داهێنان دروستە بێت داهێنان بەرهەم من لەگەڵ یەکێک لە یەکەمەکانی مەکتەبێک دانیشتم ناوی مەکتەبەکە نانم یەکەمی یەکەمەکان وتم کاوەرە با با تێستێکی ئەو مەوزوعی فیزیا بکەین باشە فیزیاکەم هێنا کار و کاردانەوە بوو هەندێک شتم بۆ باس کرد من هەندەسەم تەواو کردو معماریم تەواو کرد ئێوە زان لە فیزیا ئێمە عادەتەن هەندۆکەک معلوماتمان هەیە وتی وەڵا مامۆستا تێناگەم کورە وتم بۆ خاتری خوا بە چ چ لەسەر چلینە کورە وتی مامۆستا بە قورئان بەس لەبەر کرد بیرکاری لەبەر یەعنی ئێمە بەبەغامان دروست کرد مایکمان دروست کرد کۆمپیوتەرمان ئەو ئەو کامێرەمان دروست کرد هاردمان دروست مرۆڤمان دروست نەکرد جیاوازی مرۆڤ و ئاژەڵ چییە؟ عەفوەن جیاوازی دەست خۆش مامۆستایە جیاوازی مرۆڤ و کۆمپیوتەر چییە؟ کۆمپیوتەر ناتوانێت ڕەبت دروستکا لە بینی چەمکەکان مرۆڤ توانێت ڕەبت دروستکا ئەی ئەم مرۆڤە داماوە ڕەبتی دروست نەکردووە کورە تو لێ بینی خۆمە بینی خۆمە کەس نەیزانێ بۆم دەرکەوت مامۆستاکەش نەیزانێ ئاخر دە ئەمە قوڕ بەسەریەکەیە مامۆستای فیزیا بی نەزانی بی ئەو بابەتەی خوێنوتە بە عەمەلی پێشانی تەلەبەی بی یعنی ئێمە لە کوێین یعنی چوار قۆناغی گەشەکردنی عەقڵیمان پەروەردە بۆ چییە پەروەردە و فێرکردن ئەبێ یەکێک لە تایبەتمەندیەکان عەقڵ گەشە بکا عەقڵ گەشە بکا بەچی گەشەکە memorizing understanding apply analyzing exam و هەروەها داهێنان creativity ئێمە لەبەرکە بڕۆ بدەوە بەبەغا نمونەیەکم زۆر باس کردوە ئێسەش باسی ئەکەم برادەرێکم هەیە لە ئەڵمانیا بووە لە سێی سەرەتاییە ئەڵێ ئێمە مامۆستا فۆرمێکی پێداین باسی بابەتێک بوو ئەدەبی وتی بەیانی تێستان هەیە لەم ئیمتیحان لەم فۆرمە وەڵا بەیانی کوردەواری خۆمان قۆڵم نێڵ ماڵی هەر هەموویم پێ لە هەموویم لەبەر کرد. وتی چووم ئیمتیحانم کرد شەشم هێنا بوو لە ئەڵمانیا ئەگەر شەش بێنی یەعنی سفر لە ئەڵمانیا شەش سفرە یەک excellent یعنی زۆر زۆر باش. وتی دایکم توڕە بوو خۆی کرد بە ژوورا ها کوردەواری حەیاتێکی خۆمان وتی فەرم تەمەشا کە هەمووی وەکو یەکە چۆن سفرتان داوەتێ. وتی بابە ئێمە تۆ بە بەغا دروست کردووە ئەمە چیەمە ئێمە وتومانە بڕوا بیخوێنێتەوە دیسانەوە خۆی بفکرێ خۆی بفکرێ بە ڕەئی خۆی قسەی لەسەر بکە ها ئێمە ئەوەمان عاقڵە وەکو بە بەغا هەستێ ئەوەی مامۆسا وتوێتی لەبەری کا و بیڵێتەوە شعرەکە وەکۆیە لێکدانەوە دەبێ وەڵا وابزانم ئیتر هەر ئەوەنە بەسە سوپاس دەکەم خوای گەورە ڕەحمان پێ بکە. خوێندکار لە قۆناغی ئامادەیی و بەتایبەت لە قۆناغی پۆلی 12 بیرکردنەوەی خۆی چۆن بێ، چۆن بڕوانێتە ئەو قۆناغە و چۆن خۆی ئامادە بکات، چۆن لە چەمکی پشوودان و چەمکی ماندووبوون تێبگات، چۆن دەروونێکی باش و ئەنجامێکی بەرهەمداری هەبێت. زۆر باش ئێمە زۆر جار لە پەروەردە ئەڵێین توندوتیژی لەگەڵ منداڵە خراپە لە بەرامبەریشا ئەڵێین ناز پێدانی زیاد لە حەد دیسان ئەویش خراپە بۆ نمونە خدای گەورە لە قورئان ئافەرمێ ئێمە مرۆڤمان بە باشترین شێوە دروست کرد کاتێک مرۆڤی بە باشترین شێوە دروست کرد قەلەقی بۆ دروست کرد خەمۆکی بۆ دروست کرد هەڵچوونی بۆ دروست کرد و تووڕەی بۆ دروست کرد باشە کەوایە خودا مرۆڤی بە باشترین شێوە دروست کردووە کەواتە هەرێک لەمانە سوودی هەیە باشە چۆن سوودی هەیە؟ نمونەیەکی سادە، تو بێنە پێش چاوت کەسێک کەسی ئەزیزی ئەمرێ، ئاساییە، تەبیعی ئەوەیە کە تۆ خەمبار بی بۆ ئەو حاڵە، چونکە خەمبار بی نائاسایەکەیە. بۆ نمونە کاتێک تۆ مارێک ئەبینی، ئۆتۆماتیکەن ئاسایە بێ تۆ لە مار بترسی، چونکە لە مار نەترسی توشی کێشە ئەبی. بە هەمان شێوە بومەلەرزەیە دەعمە، بۆ نمونە کەسێکمان هەیە لە دەعم ئەترسێ، تۆ لە دەعم نەترسی دایمە گێچی سارەکەت full ە لە کاتی ڕۆشتنا. کەواتە ترس سوودی هەیە، قەلەقی سوودی هەیە، خەمۆکی سوودی هەیە، تووڕەیی سوودی هەیە، هەر یەک لەمانە سوودی هەیە تا کوێ؟ تا ئەو ڕێژەی کاریگەری خراپت لەسەر نەکات. بۆ قوتابیان و بۆ خوێندکاران، کاتێک قوتابییەک قەلەقە، ئەم قەلەقییە وای لێکا کە زیاتر بخوێنێ و باشتر بخوێنێ. بۆ نمونە لە کاتی قەلەقیە وای لێ دێکا. بۆ نمونە کاتێک تەلەبەیەک قەلەقە، ئەم قەلەقیە وای لێکا بڕوا زیاتر بخوێنێ. بڕوا زیاتر هەوڵ بدە لە جێی ئەوەی مەسەلەن لە social media و لە کافتریا و کۆمەڵە شتی کە خەریک بێ قەلەقیەکە وای لێ دێ کە زیاتر بخوێنێ و بە هەمان شێوە لە زانستی نۆرۆلۆجیە لە زانستی نۆرۆسایکۆلۆجیە ئەڵێ مرۆڤ لە کاتی قەلەقیە کۆمەڵ جەستەی ئەکەوێتە بارێکەوە کە مێشکی فراوانتر بێ چاوی فراوانتر بێ هاتوچۆی خوێن و ئۆکسجینی مێشک و ئۆکسجینی جەستەی بە شێوەیەکی باشتر بێ، دەمارەکانی خوێنی فراوانترە بێ بۆی خوێن هاتوچۆ بکا، کە ئەمانە ڕووەدا ڕێژەی تەرکیزی زیاترە بێ، کەواتە بوونی قەلەقی تا ڕێژەیەک بەسوود و چاکە، بەڵام تۆ ئەگەر لە گروپی تەلەگرامتانە یا گروپی ڤایبەری قوتابخانەتە یا پۆلەکەتە دانشتووی لەناکاوە پرسیارێک دێ کێ ئەم پرسیارە ئەزانێ؟ تۆ وا پرسیارەکە ئەزانی بەڵام لەبەر لەناکاو هاتە ئۆتۆماتیکیەن ڕێژەی قەلەقەکەت زیاد ئەکا. لە page ی مەسەن قوتابخانە شتێک بە باس ئەکرێ ئەو بۆ نمونە باجەکانمان کەمێ دوا ئەکەوێ ئۆتۆماتیکیەن قەلەقیەکت زیاد ئەکا. لە پێش ئیمتحان وەستاوی ئەم پرسیارەکە ئەو پرسیارەکە ئەم دێ ئەو دەڕوا ئەم کتێبی پێیە ئەم پەلە پەلەکە جۆرێک لە قەلەقی لە تۆ دروست ئەکا کە ئۆتۆماتیکیەن مێشکت توانای ئەوەی نییە. مێشکت توانای تەرکیزی نییە، مێشکت وەکو پەڕەیەکی سپی لێ دێت، چەنێک هەوڵت داوە بە باشی ئامادە بووی، بەڵام ئەمانە لەگەڵ یەکترا وا لە تۆ کا کە نەتوانی بە باشی تەرکیز کەی. ئەچتە سەر ئیمتیحانەکە، پرسیارەکان ئەبینی، بۆ نمونە پێنج پرسیار بە یەک جار ئەبینی، مێشکی تۆ توانای هەڵگرتنی ئەم پێنج پرسیاری بە یەک جار نییە، کەواتە ڕێژەی قەلەقەکەت زیاد دەکا، هەناسەدانت هێندە توند دەبێ کە تەرکیزت جۆرێک لە تێکچوون تیایا ڕووەدا، پردە، هەموو تەرکیزی مرۆڤ وەکو پرد وایە، ئەم پردانە لە یەک ئەشکێ، کاتێک لە یەک شکا، زانیارییەکان ناتوانێ پەیوەندی لە نێوانیانا دروست بێ، ئەم پەیوەندیانە تێک ئەچێ، کاتێک پەیوەندیش تێک چوو، ئۆتۆماتیکیەن زانیارییەکان ناتوانێ بێتەوە. باشە من چی بکەم بۆ ئەوەی تووشی ئەم حاڵەتە نەبم؟ من پێتان ئەڵێم، تۆ تەنەکەی خۆڵ نیت، تۆ تەنەکەی خۆڵ نیت، بۆ ئەوەی هەر کەسێک هات و هەرچی حەز لێ بوو لە نێو مێشکی تۆ فڕی بە. پرسیار لێک مەسەلەن لە زانستی نوێی دەروونناسیە ئەڵێ تۆ جاران پێشتر بەم جۆرە بوو ئەیوت پێش ئیمتحان نابێ بخوێنی ئێستا لە زانستی دەروونزانیە ئەڵێ تۆ سەعاتێ دوو سەعات پێش خەو پێویستە سەی بەرنامەیەکی تەفریهی بکەی لەو کاتەش نابێ بخوێنی. واتە سەعاتێ پێش ڕۆژی ئیمتحانی لە شەوێک پێش ئیمتحانەکەش نابێ بخوێنی چونکە زانیارەکان تێکەڵ و پێکەڵ ئەبێ کەواتە دەبێ چی بکەی دەبێ مێشکت ئامادە بێ کە تۆ هیچ فشارێکی لەسەر ناکەی تۆ 10 دەقە چارەکێ پێش ئیمتحانات ئێمە سێ جۆر یادگەمان هەیە یادگەی کورتماوەمان هەیە درێژماوەمان هەیە یادگەی بینراومان هەیە. لە یادگەی بینراوە مرۆڤ زانیاریەکان کۆئەکاتەوە بۆ ماوەی چارەکێ یا 20 دەقە. لە پێش ئیمتحان تۆ شتانی دێتە پێشت تەماشایەکەی زانیاریەکان بۆ ماوەی چارەکێ 20 دەقە ئەمێنێ. چارەکێ 20 دەقە وەرەقەکەت بۆ نایەت دانیشتووی لە کاتی ئیمتحانە تەقریبەن چارەکێ 20 دەقە جار وایە نیو سەعات درەنگ ئەکەوێ ئەسیلەکە ئەسیل دێتە پێشت یادگەی بینراوت وێران بووە. تەنها ئەوە لە یاد دامێنێتەوە کە یادگەی بینراو بێ. کەواتە بۆیە زانیارەکان تێکەچێ. بۆیە باشترین کات چیە؟ ئەوەیە کە تۆ پێش تاقیکردنەوە مەسەلەن زۆر زەختێ لە خۆت نەکەی، ئەو شتانەی کە وا لە تۆ کە ڕێژەیەک فشاری تۆ زیاد کە، لە خۆت دووری خەوە. کتێبەکەت لە پێشە، مەسەلەن مەلزەمەی پرسیارە هەموو شتێکت لە پێشە. کاتێک هەموو شتێکت لە پێشە، تۆ پێویست ناکا بچی فڵان کەس پرسیاری چی کرد و فڵان کەس چ پرسیارێکی هێنا و وەڵا ئەم پرسیارە گرنگە و ئەو پرسیارە گرنگ نییە و وا بخوێنم باشە وا ئەسڵەن ئەم دیدگای کە مەلزەمەیەکیان بە تۆ دروست کردووە کە هەموو پرسیارەکانی تیایە، هەموو هەڵبژاردنەکانی تیایە، ئەمەیە وا لە تۆ کا قەلەق بی. کاتێک مەسەلەن تۆ وەستاوی لێک ناکەو ئەرە ئەو پرسیارەت خوێندووە، ئەرە ئەزانی ئەمە گرنگە، ئەوە گرنگە، ئەسڵەن لە مەسەلەن لە خوێندنە گرنگی و ناگرنگیمان نییە. تۆ کاتێک ئامادە بی لەم سەری کتێبەکە بۆ سەری کتێبەکە بە باشی خوێندبێتت و ئامادە بی بۆ شتەکە، تۆ پێویست ناکە گرنگ و ناگرنگی دیاری کەی. کەواتە شتەکان بۆ ڕوون ئەبێتەوە. بۆیە وەکو بۆ باسم کرد بۆتان، خۆتان لەو شتانە بەدوور بگرن کە ڕێژەیەکی زۆر کەمیش فشارت تیا دروست ئەکات. پێتان ئەڵێم گوێگرتن لەو کەسانەی کە پرسیار ئەکەن و ئەمە گرنگە و ئەوە گرنگ نییە، زەڕڕەیەک سوودی نییە، بەڵکو زۆر زۆر زۆریش زیانی هەیە. دەگەڕێینەوە لای مامۆستا سامی عەبدولڕەحمان. مامۆستا هیوادارین ڕەخنەکانت گەیشتبێ و لە جێی خۆیتی، بەڵام هیوادارین کەمێکیش بڕۆینە لای لایەنە پەروەردەیەکە. ئێستا من هەندێک کۆد دەوروژێنم، هیوادارم تەفاسیلەکەی لای جەنابت بێ. قسەی خەڵک و ئامانج و خەیاڵ و واقیع و خەو و خواردن و ئیسرحات و پشوودان و خوێندنی هاوین و مەلزەمە و مەکتەب. دەست خۆش وەڵا قسەکانی من هەموو پەروەردەیین لە پەیامەکەت گەیشتم سوپاس دەکەم. سەیکە 80% سەرکەوتن لە بواری پەروەردەیا خۆتی. گەورەترین داماوترین ئینسان ئەو ئینسانەیە لە دەرەوەی خۆی بەدوای سەرکەوتنا بگەڕێ. تخوا شتێک بە عەرزی وەک وایە موبایلێکیان بۆ کڕیبووێ ها تازەکان بە موبایلە کۆنەکە سناپێکە هەر عەیبە سناپێکە چونکە خۆ بە عەرەقی ناوچاوی خۆ نەوکڕیوە بۆیان کڕیوە خوا ئەزانێ هەفتەیە نانە نەخواردوە تا بۆیان کڕیوی نابێ پۆستی کەی عەیبە قسەکەم وازحە بۆیە یەکەم شت ئینسان ئەبێ مەکینەکەی خۆی بەهێز کا کە عەقڵیەتی کە مێشکیەتی کە مەڵبەندی وەرگرتن و لێکدانەوەی زانیاریەتی. یەکێک لە ڕیکلامە قسە بەقوەتەکانی ناو ڕیکلامەکان ئەڵێ چی؟ ئەڵێ ئەتوو وەرە بای سەتت پێ دەڵێن. کورە ئێوە بەشەرە خۆی لەوانەیە بای سەتیت نەتوانێ لە مێشکی هەڵگرێ ئاخر چۆن؟ ئەمە کارەساتەکەی باشە من بای سەت بە تۆ ئەڵێم تەواو لەگەڵتا دەست خۆش بەڵام تۆ چەنی وەرەگری absorption absorbed ئینگلیز ها ئەڵێ چۆن چەنێکی ئەتوانی لە ناو مێشکتا بیهێڵیتەوە و چۆن پۆلی دوانزە من ئەمەم وتوە بە جەماعەتی خۆمان پۆلی دوانزە قورس نییە گران نییە تەنها وردە پۆلی دە و یانزەیە بەڵام بە تەفاسیل بۆ نمونە بۆ نمونە first condition ئەخوێنی لە لە قۆناغی دە first condition لە قۆناغی یانزە first و second و third condition ئەخوێنی بەڵام ئەها بە بەسیتی لە قۆناغی دوانزە first second third condition ئەخوێنی بە تەفاسیل تر. passive لە قۆناغی دە passive ئەخوێنی. لە قۆناغی یانزە passive ی present simple و past simple و present perfect ئەخوێنی. لە قۆناغی دوانزە ئەوەی tense هەبێت passive ەکەی ئەخوێنی. یەعنی فکرەکە وازحە ئیتر لە بیرکاری و لە فیزیا و لە کیمیا و لە مێژوو جەماعەتی ئەدەبیەکان ئێستا پەلامارمان ئەدەن ئەزانم ئەدەبیەکانیش کاکە گیان مێژوو و جوگرافیا و هەر هەمووی هەمووی ئەوە فەلسەفەکەیەتی یەعنی تەواوکراوی پۆلی دە و یانزەیە بەڵام بە قوڵتر و وردتر ئەمە خاڵێک. خاڵێکی دیکە مەوزوعی مەلزەمە ئەگەر ئەزانن مەلزەمە چ قوڕێکی خەسی سووری کردووە بەسەری ئەم وڵاتەیا ئەبێ واز لە مەلزەمە بێنین جگە لە بزنسێکی ناشیرین بێ ئەخلاقانەی پەروەردەیی هیچی تر نییە. مافیایانەی پەروەردەی، چەمکێکی تازەی پەروەردەی مامۆستا شێرکۆ داهێنا، دەست خۆش. کورە تۆ ئەزانی ئەزانی مەلزەمە چ کارەساتێک لە عەقڵی مرۆڤا دروست ئەکا؟ کورە تەلەبەی جامیعەمان جوانە تەخەڕجی کردووە ئەوەنەی خەریکی دانس و ڕسم گرتن و پارە لە جل و بەرگا سەرفەکا وەڵڵا خەڵکە ناسم سێ ملیۆنی لەم دوو هەفتەی ڕابرد کەی بوو ئەو وینە لە حەفلات و لە قات و لە جل بەرگ و ساڵیۆنا سەرف کردووە 3 ملیۆن 3 ملیۆن دوو مانگ پێشەوە بەس کامێرەمانی گرتووە کاوە زۆر ڕاقیە بەس بۆ پۆز ها سەیری بۆ پۆزەشی نییە. ئەی بەحثەکەت؟ ئەی بەرهەمەکەت؟ ئەی قوڕ بەسەرمان؟ ئەی ئێستا سەنتەر دانراوە لەم هەولێرەیە ئەڵێ وەرە بە پارە هەموو بەحثەکەت بۆکەم بە 50,000. ئەی حکوومەت ئەبێ وەزارەتی پەروەردە وەزارەت خوێندنی باڵا بڕوا ئەوانە بگرێ هەر ئەبێ سەرنغمیان کاوە. یعنی چی تۆ دەی بەحث بۆ تەلەبەی کورە ماستەر کورە دکتۆرا ئەچێ ئەو بۆ یەکە ئەم عەقڵ عەقڵە دانیشتوە بەس ئیمزاکان ئەکا بۆیە حاڵی ئەم وڵاتە جوانە ئەگەر لەسەر کتێبەکان بڕۆین یعنی فیزیا کیمیا بیرکاری هەموو کتێبەکان لەسەر کتێبەکان و شێوازی وتنەوەی وانەکان بە گوێرەی ستاندارد بێوەی وەزارەت داوایەکە باسی هێڵ و هێڵکاری و وێناکە دوایی ئەچیت نوسراوە ئامانجەکانی بەش دوایی نوسراوە زاراوەکان vocabularies دوایی نوسراوە ئەم بەشە لەوەندە کەرت پێک دێ، دوایی هاتووە نمونەیەکی باس کردووە کە یەک فکرەی تیایە لەگەڵ خاڵی چاودێری، دوایی نمونەی دووەم دوو فکرەی تیایە لەگەڵ خاڵی چاودێری، نمونەی سێیەم دوو فکرەکەی پێشتری دووبارە کردۆتەوە لەگەڵ زائیدەن یەک فکرەی نوێ، نمونەی چوارەم سێ فکرەکەی پێشتری تیایە زائیدەن یەک فکرەی نوێ. بۆچی وایە؟ چونکە شعوری ئینسان لە چرکەیەکا توانای لێکدانەوەو ئاڵوگۆڕکردنی یەک بابەت و فکرەی مەعریفی هەیە. تۆ ناکرێ مامۆستایەک بە کەیفی خۆی مەلزەمەیەکی داناوە نمونەی پێنجەم هێناوە، نا ئەوە با لەوەوە دەست پێ بکەین لە قورسەکەوە دەست پێ بکەین. کورد ئەمە لە کوێوە هاتووە؟ لە کوێ هێناویانە؟ بۆیە مەلزەمە وەزارەتی پەروەردە لە هەر مەکتەبێکا مەلزەمە بە بەڵگەوە بگرێ نازانم 20 ملیۆنە ئەوەیەکە غەرامەیەکە 20 ملیۆن. یەکەم. دووەم. شێوازی وانەوتنەوەی مامۆستاکان. ئەمساڵ ئێمە لە یەکێ لە مەکتەبەکان توێژینەوەیەکمان کرد لەگەڵ زۆر بەڕێز مامۆستای کیمیا مامۆستا بەختیار. ئەمە نە ڕیکلامە نە هیچە من زۆر زۆر سوپاسی ئەکەم پیاوێکە ئەو مامۆستا بەختیارە مامۆسایەکە کە پێی عەیب نییە لە مناڵێکیش مەعلومات وەرگرێ کە بزانێ سوودی هەیە. توێژینەوەیەکمان کرد لە وەرزی دووەما هەستاین لە سێ گروپمان هەبوو گروپی A گروپی B گروپی C باشە من ناوی گروپەکان نارم چونکە حەز ناکەم ئەوی بکەم لە دوای توێژینەوەکە ئەو مامۆستایە کە لەسەر مەسەلەن گروپێکیان تەکنیکەکانی خۆی بوو عام ئەوەی کە مامۆستا بە عامێکە دوو گروپەکەی تر تەکنیکەکانی mind mapping و flash card و effective learning مان بەکارهێنا ئەوەی لە کتێبی کۆششا هەیە فێرم کرد تەسەورەکەی تەسەورەکەی لە دوای هەفتەیەک دەرس وتنەوە دوو گروپەکەی کە ئاستیان هەر یعنی وەزعیان باش نەبوو معەدەلیان زیاتر بوو لە دوو گروپە لە گروپە زۆر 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 زیرەک عەبقەریەکە. ئێستا مامۆستا بەختیار ئەوەی کە لە دەرزی لە لا خوێنێ ئەزانێ بە mind mapping دەرس شەرح ئەکا. ئافەرم چەند مامۆستا ئامادە بوو بێ ئەوە بکا کەس نەهات پێی عەیب لێ لێرەوەیە خۆ شەرم ناکەم و عەیبیش نییە. کورە هاوارێ کرد کورە مامۆستای نەو تەکنیکانی مامۆستا می ئیسفادەیە کورە وەرن کورە هیچ. بۆیە مامۆستاکانمان نایەنێ پەرە بە خۆیان بەرحاڵ ئێ باسی خەیاڵت کرد من دابەزمە سەر خەیاڵ ناوێرم دا باسی خەیاڵ بکەم کاکە مەبەسم خەیاڵەکەی ئێوە نییە باشە هەر دوو دەقە دوو دەقە ئەوەیەکە سەیری کەن ویستی تۆ کە لە دەرەوە بۆ دروست کراوە خەیاڵت بۆ دروستەکە و واقع یەکسانە بە توانا. واقع یەکسانە بە توانا. دەروونزان ئیشی چیە لێرەیا؟ بۆچی کۆمەڵگەی کوردی هەمووی نەخۆشی هەیە؟ بۆ کۆمەڵگەی کوردی هەمووی سایکۆسۆماتیەکانی هەیە؟ قۆڵۆنە، زیپکەیە، قوڕحەیە، بەردی گورچیلەیە، قاچ ئێشە و سەر ئێشەیە، مەوازوعی هەمووی فسیۆلۆجی و هۆرمۆناتە. بۆ؟ ئەزانی ئەگەر دەروونزان ئیشی خۆی بکات لەم وڵاتە لە هەموو سەرە فەرعێک دەروونزانێک هەبێ نیوەی سەیدەلیە و تاقیگەکان و دکتۆرەکان ئەبێ ئۆفیسەکانیان هەڵگرن. چونکە کام لە ئێوە مشکیلەتان هەیە جگە لە سایکۆسۆماتی؟ هەمووی ئەوەیە. چاڵ ساڵ ئەگەر پەتایەک بێ عەڵامەتێکە یان شتێکە ئەوی تر هەمووی چییە؟ قۆڵۆن و زیپکە و هۆرمۆنات و ئەم شتانەیە. قورحەی مەعیدە و ئەمانەیە. باشە غودە، غودە هەمووی سترێسە زانی لە میللەتە هەمووی تووش بووە. غودە parathyroid هۆکاری ئەساسی بریتیە لە زەختێکی زۆر کە ئینسان لە خۆی ئەکا. ئێ کێشی کەم، کێشی زیاد، خەمی زۆر، خەوی زۆر، خەمی کەم، زۆرخۆری، کەمخۆری. ئێ کێشە لە کالیسیۆم زانیوتە؟ کاتێک کە تۆ زەختێکی زۆر لە خۆت ئەکەی بێ مەعنا تواناکانت لەگەڵی ناگونجێ چوار نوقتە هەیە parathyroid ی پێڵێن کێشەی بۆ دروست ئەبێ کالیسیۆم هەڵنامژێ جەستە ئە قوڕبەسەری دروست ئەبێ ئێ دەروونزان ئیشی ئەوەیە تۆ پشتەملت بگرێ بڵێ بابە گیان وەرە ئەمە واقعی تۆیە ئەمە ژیانی تۆیە ئەو شتە نییە کە بۆیان دروست کردووی خەیاڵەکە لە مێشکتا ئەمە تواناکەی تۆیە ئەمە لێهاتوویی تۆیە ئەمە بوارەکەی تۆیە. ئەمە ئێمە لە پڕۆگرامێکمان هەیە ئەمساڵ، پڕۆگرامی کۆشش، بەشێکتان لێرە بەشدارن، بۆ ماوەی یەک ساڵ لەگەڵ تەلەبە ئەبین. لەم پڕۆگرامە سێ تێستی تیایە، IQ ی تیایە، لەگەڵ مامۆستا شێرکۆ و مامۆستا ڕەمەزانە ئیمتیحانەکە ئەکەین. IQ ی تیایە، MBTI ی تیایە، MI ی تیایە Multiple Intelligence. لە دوای سێ تێست، سێ تێستی full ئەکادیمی ئینجا ئەوێرین بڵێین بەڕێزم جەنابت لەم بوارانەیا باشی. هەموو پەیمانگاکان بوون بە مەعمەل بیوسی هەمووی تەبعان بەرهەمێنن ئەمە چۆن قەراریان دا چۆنیان زانی کورە عیلمی غەیبیان پێیە یان ساحیرن من نازانم بۆ کۆتا شت کە ئەمەوێ باسی کەم بریتە لەوەی کە ئینسانی هۆشیار ئاگا بە ئاگا جیاوازی چیە لە ئینسانێک لەگە عامێ بڕۆ شامێ یانی دەداتە بەرێ. کۆمەڵێ چەمکی هەولێری زۆر خۆشە من زۆر چێژیان لێ وەرەگرم. ئینسانی بەئاگا هۆشیار ئەپرسێ بۆچی؟ ئەوی دیکە دەداتە بەرێ. ئەتو کێن دەرچووی؟ عیلمی چی؟ ئەمنیش دێمە عیلمی. ئەدەبی؟ ئەمنیش دێمە ئەدەبی. چاک دەرزت کردیە؟ بە قورعان ئەمنیش پێ ڕاناگەم. زەختێکی زۆر لە باوکی داماوی ئەکا، 300 400 هەزار هینەکا چی پێ ئەڵێن؟ قەرزەکا، دێ چوار دەرزەکا. کورە دەرسکردن بۆ بە پۆز لێدان ئێستا لە کوردستان. ئاگە من چار دەرزی بام دەورەمەندترم لە تۆ. کورە تو دەبی پێت عەیب وەڵا وەڵا 2012 باوکم یەک دانەمان کورە وتی ڕۆڵە تۆ لە عەرەبیا باش نی با مامۆستای بە قورعان پێم عەیب بوو کورە ئەمن یانی من مامۆستای بگرم لە سەرەتای ساڵەوە تا کۆتایی ماڵ تخوا ئەی من بەخۆم چم یانی پێمان عەیب بوو 2011 و 12 کاکە خۆ 10 ساڵ پێش ئێستایە ئێستا ئەگەر دەورەنەکەی عەیبە زۆر زۆر سوپاس پرسیارەکان جواب دێن. دەستخۆشی لە مامۆستا سامی ڕەحمە دەکەین تا ڕاستە قسەکانی هەموو پەروەردەیە بەڵام مەبەستم ئەبوو کەمێک لەو ڕەخنە پەروەردەیە بینە دەرەوە دووبارە دەستەکانت خۆش مامۆستا شێرکۆ دەگەڕم لە جەنابت زۆر بە کورتی لە ڕووی دەروونیەوە ئەگەر قوتابیەک لە قۆناغی دوازدەی ئامادەیی کێشەیەکی بۆ دروست بێت یاخود بەر لەوەی کە کێشەیەکی لێ بۆ دروست بێت چەندە گرنگە ڕاوێژ بە کەسانی پسپۆڕ بکات. پرسیارێکی جوان بوو ڕاستی لە social media زۆر جار بەرچاومان ئەکەوێت ماوەیەک پێش ئێستا ڤیدیۆیەکم بەرچاو کەوت دەنگم بۆ کابرایان ناکەم من زۆر حەزەکەم ڕۆژی ڕۆژێ لە ڕۆژان و کابرا ڕوبەڕوو ببینم ئەڵێ وا هەستکە نەتیجە بڵاو بووەتەوە تۆ بێم خسێم خیاڵ فرۆش نەکە وا هەستکە نەتیجە بڵاو بووەتەوە لە ماڵە دانیشتووی تەلەفۆنت بۆ دێ ئەڵێن وەرن بۆ هوتێل دیڤان وایە تۆ لە ناو یەکەمەکانی کوردستانی کاتێک ماندوو بی بێ ئەم خەیاڵە بکە تۆ ئەم خەڵکە بەچی تێگەشتی ینی بەجددی یعنی خەیاڵ بە خەڵکە فرۆشی و وەهمی زانینی پێبەخشی گەورەترین کێشەی ئەمەیە وا ئەزانین ئەزانین بەڵام لە کاتێکا نازانین لە ئیمامی شافعی پرسیارەکەن ئەڵێن لەم هەموو ساڵە چی فێر بووی ئەڵێ ئەوەم زانی کە وام ئەزانی نازانم ئەوەم زانی کە وام ئەزانی ئەزانم گەورەترین کێشەی کۆمەڵگای ئێمەیە زانینە لە کاتێکا نازانین. مەلزەمە یا مەسەلەن ئەو کەسانە کە ڕاوێژ مەسەلەن بە ڕاوێژکاری پەروەردەی و سەرپەرشتیاری پەروەردەی خۆیان ئەناسێنن ئەوەیە وەهمی زانین بە تۆ بەخشن و پێت ئەڵێن تۆ ئەزانی ئەزانی تۆ توانات هەیە تۆ بەهێزی کاکە واقعبینانە کاکە تۆ نازانی من خودی خۆم خودی خۆم ئێستا مەسەلەن بڵێن ئەوە تۆ بڕۆ بیخوێنە بە دوو ساڵ شاریت و وەرگرە ناڕۆ کاکە لە توانای منە نیە نایزانم ئەسڵەن بۆچی عەیب بێ کاکە من ناتوانم نازانم پێش هەموو شتێک مەسەلەن لەوە تێبگە توانای تۆ تا ڕێژەیەکە و تا ڕێژەیەک نییە و لەوە تێبگە تۆ ڕاوێژ لە کێ وەرەگری و کێ ڕاوێژ بە کێ ئەکەی CV ئەم کەسە بزان چییە تۆ مافی خۆتە بگەڕێ بە دوای CV ئەم کەسە و ئەو کەسانەی دێن بە ناوی پەروەردەیەوە قساکەن تازە CV یان دیار نییە چیان خوێندە چیان تەواو کردووە لە کوێ ئیشیان کردووە لە چ شێوازێکی ئیشیان کردووە باوکم هەمیشە قسەیەکی بۆ کردم یەک قسەی هەیە زۆر زۆر جوانە ئەڵێ کوڕی خۆم هاوڕێ ئەو کەسانە بە کە ئەتگرێنن هاوڕێ ئەو کەسانە بە کە وا لێکەن پێ بکەنی چونکە ئەوەی ئەتگرێنێ واقعت پیشانەدا ئەوەی وا لێکە پێ بکەنی ئەوەیە کە واقعت لا جوانەکە و ئەتخەڵەتێنێ فێڵت لێکە کەواتە بە بکو مامۆستا سامی وتی ڕێکخراوی مامۆستا سامی بۆ خۆشمان بکەین ئێمە لە پەیمانگای ئاشنا. ڕۆژانە دانیشین لەوێنە بۆ ڕاوێژی پەروەردەیی و ڕاوێژی دەروونی. زۆربەی هەرە زۆری ئەوەی کە تەلەبە پێویستە بچێ خۆل بکات و یا شتێکی لەو چەشنە، باوەڕتان هەبێت لایەنی دەروونیەکەیەتی. یەک نموونەی زۆر سادە، مامۆستایەک داوای لێکرد وتی خوێندکارێکمان هەیە لە کۆمەڵە دەرسا کێشەی هەیە و کاتێکی زۆر نەماوە، ئەگەر بکری هاوکاری بکەی دەرسی پێ بڵێ سوپاس دەکەم. تەماشام کرد دەرسی کۆمەڵایەتی کەوتووە لەگەڵ کۆمپیوتەرە. کۆمەڵایەتیەکەم هێنا وتم واز لە کتابەکە بێنە جارێ وەرە با تەماشام کرد پۆلی هەشت بوو پۆلی هەشت جوگرافیای سروشتی بوو خەریتەیەکم لە پێش چاوی دانا وتم کاکە تەماشاکە ئەمە چینە ئەمە ئاسیایە ئەمە فڵانە ئەو فڵانە مەسەن شاخێکی بەرزمان لێرە هەیە فڵانمان هەیە وتی وەڵای مامۆستا وا برا دەستا هەست ناکەم ڕاستی ئەونە دەرسەکە گران بێ وتم ئەوەی ناو کتێبەکە هەیە وەرە لێرە تەماشایکە ئەمەت بۆ حەل بوو وتی ئەی کۆمپیوتەرەکە وتم تا ئێستا کۆمپیوتەرم پیشان دای وتی نەوەڵا ئەی وتم باشە چۆن بە خەیاڵ تۆ بێ کۆمپیوتەر دروست کەی بۆ من وەرەوە لاپتۆپێکە ئەمە Word ە ئەمە واکرێ insert واکرێ فایل وا save ئەکرێ واکرێ وتم مامۆستا زۆر ئاسانە شتەکە ئەوەنە قورس نییە یەکجاری تەماشاکە بزانە ڕاوێژ لە کێ وەرەگری من ڕێکلام بۆ خۆم ناکەم حەزم زۆر لە ڕێکلام نییە بەڵام بەڕاستی پێویستە بزانی ڕاوێژ لە کێ وەرەگری چۆن لە بواری پەروەردەی و چۆن لە بواری دەروونی چونکە زۆربەی هەرە زۆری ئەوەی کە تەلەبە نمرەی باش بەدەست نایەنێ و باش نازانێ بخوێنێ و سترێسی بۆ دروستەوێ ئەوەیە کە ڕاوێژ لە شوێنێکی هەڵە وەرەگرێ و قسە لە شوێنێکی هەڵە وەرەگرێ. سوپاس بۆ ئێوە.